سڵاوتان لێبێ بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام من عیمران ئەمیر خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی پەیامی تۆ بە ئێوەی خۆشەویست شاد بوومەوە. تیرۆری سپی یەکێکە لەو تیرۆرانەی کە لە دوای سەدەی 21 لە هەموو جیهان سەری هەڵاوە. تیرۆری سپی ئەو تیرۆرەیە کە بە ڕێگای هاتوچۆیان بە مردنی هاتوچۆ ناونراوە. دیارە ڕۆژانە دەبینین لە کەناڵەکانی ڕاگەیاندن بەردەوام ڕووداوی هاتوچۆ لە ڕێگای ڕانیە، لە ڕێگای کۆیە، لە ڕێگای خەبات، لە ڕێگای مووسڵ، لە ڕێگاکانی دەربەند و تەواوی ئەو ڕێیانەی کە شۆفێر پێیدا دەڕوا ڕووداوی هاتوچۆی تیا ڕوویداوە. ئەمڕۆ لە بەرنامەی ئەمڕۆم دەمهەوێت کۆمەڵێک کەسی هەم ئەوانە وەکو پسپۆڕێکی بواری ڕێگا چونکە بەشێک لەوەی کە لێرە نامن لە تێرمیناڵی شاری هەولێرم دیارە تەواوی شار و شارۆچکەکان لێرە سیارەی بۆ هەیە و سیارە هاتوچۆی بۆ دەکا دەمهەوێت ڕووداوەکانی هاتوچۆ هۆکاری بزانم هۆکار چییە ڕووداوی هاتوچۆ ئەوەندە ڕووی لە زیادبوون کردووە ڕۆژانە خەڵکمان لە دەست دەچێت بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ بە هەزاران خەڵک پەککەوتە و سەقەت بووە بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ ڕێژەی مردن لە ئێستادا بەقەد ڕێژەی مردنمان لە شەڕی داعش لە ڕێگەی ڕووداوەکانی هاتوچۆوە بووە. دەمەوێت هۆکارەکانی بپرسم لە بەرنامەیە، ئێوەش بینەر و بیسەرمانە بزانین هۆکاری سەرەکی ڕووداوەکانی هاتوچۆ چییە. سەرەکی ترین هۆکار هۆکاری تیژڕەوی شوفێرانە. کەس حساب لۆ کەس ناکا هەمووی عەجەلەیە بگاتە شوێنی مەبەستی خۆی. کەس کەس دەرن سایەق سەریح یان سایەق ئەوە نەخێر بەس مەسەلە جادەکەی ڕێگاوبانەکان گسکەی تەسکە. ئەگەر سایەق تیژڕەو نەڕوا تەبعەن ئەوێ حادیسە دروست نابێت. ڕووداوەکان سایەقی خەت نییە خەت لەگمەس ڕووداوی لێ ڕوودەدات. ڕێ نەبوونی ئیشارە عەلامات لە مۆلی ڕێگاوبانە بینی بۆیاغی نییە بە شەو دەڕۆی هیچ نابی نازانی ئێرانە چ شوێنێک تاریکە زۆر تاریکە گە بۆیاغی نەبی هەروا دەبی. خەرکەکە ئینجازەی وەرەگری سێ بەشی بە بەواستەیە و بە تەلەفۆنە و بە پارەیە و ئەو ئیشتانە. کاکە تۆ وەکو گەنج سایەقێک لە چ ڕێیەک هاتوچۆ دەکەی؟ لە هێڵی خەلیفان هەولێر. خەلیفان هەولێر چەند کیلۆمەترە و ڕێیە تەقریبا؟ تەقریبا 90 کیلۆمەترە. ڕۆژانە کە هاتوچۆ دەکەی ڕووداوی هاتوچۆ دەبینی؟ هەموو ڕۆژێ بزەبت نییە هەموو ڕۆژە بەس ڕۆژ هەیە دوو سێ حادیسە هەیە جار وایە بە هەفتە نییە. هۆکار چییە بەڕای تو لە ئێستادا یعنی ڕۆژ نییە لە کەناڵی ڕاگەیاندنەکان نەبینین بە سەدان ڕووداوی هاتوچۆ هەیە بەڕای تو هۆکاری ئەو ڕووداوی هاتوچۆیە چییە؟ هۆکار یەکەم ڕێگاوبانە یەکەم دووەم شوفێرەکان خاستن ئەوانەی گەنجەکانی ئێستا پێگەیشتین سێم ئەو سیارانەی لەنگە و مەنگە دێ هەمووی تەواو نییە ئەوان هۆکارەکان هۆکار سیارانەی لەنگەش کاریگەری هەیە بەسەر تکۆ هەیە پی پەڕەش تێدا نییە ئیستاپی تەواو نییە تەکەری تەواو نییە بووین بگاتە کوردستان و ساغکەنەوە. ئەو سیارانەی کە ئەتۆ دەیبینی بەردەوام لە ڕووداوەکان هێتوچۆ سیارەی مۆدێل بەرزن یان سیارەی کۆن و پەککەوتەن؟ هەمووی مۆدیل بەرزەکان مۆدیل پەککەوتەکان نەمایە بەس ئێستا مۆدیل بەرزەکە پەککەوتەیە ئەو لەنگە هەموو پەککەوتە ئەدی کو دێ هیچ کات تووشی ڕووداوی هاتوچۆ بووی؟ ئەمن بەخۆم نەخێر لە خۆی بە زیادی بی ڕووداوی بوا نەبووە ینی ڕووداوی زەخم بی دەڵێن بەشێکی خەتای شۆفێرە چ شتێک شۆفێر دەبێت چۆن بێ شتێک خەتای شۆفێر خەتای شوفێر خاستن ڕۆژە عوتلەکان شەممە و پێنجشەم و جومعە ئەوانەیە چونکە هیچ مەجالی کەس نادەن کەس حساب لۆ کەس ناکە هەمووی عەجەلەیە بگاتە شوێنی مەبەستی خۆی ئەوێ مەسەلەی شوفێر نەخۆی هیچ کەس بەردەوام ڕووداوەکانی هاتوچۆ دەبینین تۆ ئەوبزانم خۆت ئەگەر لەو ڕێیانە هاتوچۆت کردبی ڕۆژانە لەوەیە ڕووداوەکانی چۆ ببینی بەڕای تۆ هۆکار چییە و هەموو ڕووداوی هاتوچۆ بەردەوام هەیە؟ بەخوای زۆر هۆکاری هەیە ڕووداوی هاتوچۆ ڕوو ئەدات سەرەکی ترین هۆکار هۆکاری تیژڕەوی شوفێرانە ڕێگاوبانەکانە ڕێگاوبانەکان وەکو پێویست نییە یان ڕێگاوبانەکان پێویست نییە یەکساییدا بە زۆر یەکسایدن ڕێگاوبانەکان دۆمیش تەسکە ڕێگاوبانەکان شۆلدەریان نیە جادەکان تەسکە سیارەکانیش کاچۆی دەکەم بە تایبەت پێنجشەم و جومعان خەڵکەکە شارەزای ڕێگاوبانەکان نییە دەبیتە هۆی ڕووداوی هاتوچۆ. جەنابت کە هاتوچۆ دەکەی بەو ڕێگای بۆ ماڵەوە بێ یان بۆ ئیش و کارەکەی خۆت بێ ڕۆژانە ڕووداوی هاتوچۆ دەبینی؟ زۆر دەبینی نەکا ڕۆژانە ڕووداوی هاتوچۆ دەبینی لە هەموو ڕێگاکان. بەشێک لەو ڕووداوانەی کە تۆ دەیبینی یان ئەوانەی کە تۆ سەیرت کرد و چوویتەتە ئەوێ هۆکارەکەی چی بووە؟ وەڵاهی زۆربەیش نەشارەزایی بووە دووەمیش هۆکاری تیژڕەوی بووە تیژڕەوی بووە. چی بکەین بۆی ڕووداوەکانی هاتوچۆ کەم بێتەوە؟ ینی ینی ئەوەندە خەڵکمان لە ڕووداوەکان لەدەستدا بەقەت جەبهەی داعش خەڵکمان لەدەستداوە چی بکەین بۆ ئەو ڕووداوانە کەم ببێتەوە؟ بیلفعل وەڵاهی هۆشیاریکردنەوەی شوفێران ڕێنمایی کردنیان لە ڕاگەیاندنەکان ڕاگەیاندنەکان پێویستە کەمتەرخەم دەزانی لە بۆ ئاگداکردن زۆربەی زۆری ڕاگەیاندنەکان کەمتەرخەمن ڕاستی زۆر بەرنامە هەیە ئەوها ڕۆژانە دەکرێت بەس وەکو پێویست نییە. ڕاگەیاندنەکانیش دەتوانن دەورەکی ئەساس سەرەکی ببینن لە کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ. تۆ ڕۆژانە ڕێگای هەولێر کۆیە دەکەی ڕێژەکە چیە؟ ڕێگاکەت کوێیە؟ ڕێگا کۆی هەولێر کۆی نەمەتان هەولێر کۆی باشە تۆ ڕۆژانە کە هاتوچۆ دەکەی بەم ڕێگایە ڕووداوە بینیت ڕووداوی هاتوچۆ دەبین لە ڕوودا هەموو ڕۆژە ڕووداوی هەموو ڕۆژە ڕووداوەکانی بەخۆزانی خەت خارجوشی داخلی نییە ڕووداوە تای کرد ینی مردنی تێدا بەخۆم ئەستا چەندە ڕسم گرتیە لە خەتی کوێ ڕێگاکە زۆر نەخۆش بەڵام ئێستا هاتوچۆی تدا ناکرێت لە بەرەوەی چا دەکرێت لە زێر تا بەسەمە دە سماقول داوسۆی دەکەن ڕێگای سماقولیش وڵی بەو نوعینە هەموو ڕۆژە عادسەی لێ ینی ئەو هەموو عادیسەیە ئەو هەموو ڕووداوی هاتوچۆیە هۆکار چییە هۆکار خودی شوفێرە یان ڕێگاوبانەکەیە هۆکارەکەی چەند لایەنەیە بەڕای تۆ بەقڕان هۆکارەکەی ڕێنمایی هاتوچۆی کەمە ئەی لەو ڕێگانە ینی بەڕاستی سایدەکان گچکەنە ئێستا لە ڕێگای کوێ هاتوچۆ دەکەن ترێلە زۆرە یعنی ئەمە خەتەکی گچکە و هەموو ترلە ئەم بەخۆم چەند جار عادسەماتە پێش بەس خوا ڕەحم پێکردن بە نەفەرەوە یعنی تووشە ڕووداوی هاتوچۆ بووی ئێستا لەو پێش ڕێک قەپات کرێ ڕووداوەکم هاتە پێش ئەگەر هات باو یعنی سارم دەست وەرگە سارە کاتە پێشمە پێش ڕێلکەتەوە ینی ئەگەر وەرگەڕابام یعنی ئەو نەفەرەکان کە هەموومان تێدەچن بەس خوا ڕەحمی خۆ پێکردن دوو جار سارم سوڕا یەکسەر هاتمەوە زادی لەبەر چ زادە کەسک تەسکە ینی ترێلەش هاوچۆی زۆرە. ڕووداوە لەو ڕێگای کۆیە هیچ کات مردنت بینیوە مردن ڕوویدا؟ چەند جار مردنم دیتیە لە سەر ڕێگای هەولێر کۆیە زۆر جار سیارە سوتاوە. بەشێک ئەو ڕووداوانەی کە جەنابت بەسەری ینی چوویتەتە سەری هۆکارەکەی چی بوو؟ هۆکارەکەی زۆربەی هۆکارەکان ڕاستی ینی شوفێرە ئێستا من زۆر بەخۆم زۆر جار لە هەروازە نەفتوانە هاتیمە لە چل دقە زیاتر لە پتڕێ لێ ڕۆشتم ینی کابرا لە خەتی چل دقەی تعامل ناکە جاریوە پێ سیار دەکەوێت سیار بەرامبەر دێت توش ڕووداوی هاتوو دەبێت ساقەکە تووڕە دەبێت و لەو کاتەیە ئێستام زۆر جا بەخۆم لە دوو سیارەی بوومە یعنی مثال لە دێگەرەی هەتا هەول تا جا سایری کەس زانێ ئێ چۆن تعاملت نییە لە بەرەوەی جارێ پێنج تڕ لێک ڕێزیە خەتی بەرامبەریش سایدەکە گچکەیە ناچاریە تۆ تۆ هیچ کات ڕووداوی هاتوو چۆت بینیوە لەو ڕێگە زۆریشمان بینیوە هەم بە سووتان هەتا سیارەمان بینیوە ئاگریشی گرتێ هەتا تەلەفۆن کرا حریقی دێگەرێ حریقی کۆی هاتینە ئاگرەکەیان کوژان تۆ سیارەکەش تاهدوە لەبەر چاوان بەس نەفەرەکان هاتن هاتنە دەرێ لەخوا بە زیاد بیسیان بەسەر نات هیچ مردنت بینیوە لەو ڕێگایەوە لە کۆی هەولێر ڕێگای لە خەتی هەولێر کۆی مەبەرێ ڕێگای هەولێر کۆی ڕێگایکی مەترسیە ئێستا ئێستا لە ژێر چاکرد پێشتر بە ڕێگای زۆر چاکرد نەژستا کە دەرچین چکە ڕێگای سماقولی دوورە زیاتر بە سەر شۆدەرەکەیدا دەڕۆین. من ئەو ڕۆژان لەو ڕۆژانە هاتمەوە یەکێک لە تەکسیەکان بوو کە تۆ بەناو یەک لەو قۆرتانە چکە پێم جادەکە زۆر زۆر خۆر کرا هانی 13 سنێکی 2013 بوو بە ڕاست پێشەکەی کە بۆ ناو قۆرتەکەی و شەو کە تێم بەسەریدا چوون بەس بەیانی کە ڕۆیشتم بە کرێنی نابوویان دەرێ بەس باش و ساق و سەرنشینان سەلامەت بوون. الحمدللە باشە بەڕای تۆ ئەو هەموو ڕووداوەی هاتوچۆ هۆکار چییە هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە؟ هۆکارەکە زیاتر نە مەسەلە ساقە کە زۆر کەس دەرن ساق سەریحە یان ساق ئەوە نەخێر بەس مەسەلە جادەکەی ڕێگاوبانەکان گسکەیە تەسکە ئێستا بەسیترین نمونە ئەو مەسرەفیەوە لە جادەی ڕێکۆیە دەکرێت لە زیادەیە لەبەر چ لە زیادەیە خۆشتەکی باشە عامە بەڵام ئەو پارەی لەوەی دەێت دوو سایدەکەی تاواکەن باشترە لەوەی پارەی لەوەی سەرف دەکەن دوو ساید کەوا دەکرێ وازی لێندرا ئەوی تاواکەن باشتر تا چەند ڕازین لەو عەلاماتانەی مرور یان لەو هێمانەی مرور ئەوانە باش مشکلەمان نییە هەموو لە سەلامەتی خۆمانە نەفەمووی ئەوانە شتەکی باشە بەڵام زیاتر ڕێگە و بانەکەی جادەکان تەسکن پێت وایە خەڵکی ئێمە وشیارە بە ڕێنمایەکانێت چۆ بەڕ تەمان ئێستا چار نەفەرم لەگەرە مەسوولێت چار نەفەری لەسەرە منە مادەی سەلامەتی خۆم نەفەرەکانش دەست کات خۆ تووشی ڕووداوی هاتوچۆ بووی توش بووین و سەلامەت باش دەرچوین الحمدلله بەڕای تۆ تۆ وەکو شوفێرێک ئەو هەموو ڕووداوی هاتوچۆ هۆکارەکەی چییە تۆ کە ڕۆژانە هاتوچۆ دەکەی ڕووداوی هاتوچۆ دەبینی ئێستا زۆر کەم بوویتەوە لەبەرەوەی بەهۆی کەمتەرخەمی ڕێگاوبان پێشتر گەلک زۆر بۆ ڕووداو ڕێگامان لە بەردەڕەشی بوو ئەمن وەکو خۆم خەتی هەولێر دهۆک مەسەلەن لەو ڕێی بووم ئێستا ڕێیەکەمان بەدل بووە لەو ڕێیە شکا ئێستا دەستیان خۆشببی و ئیش لێ دەکەن بەڕاستی 24 ساعت ئیش لێ دەکەن کردیەکەوەی ڕێ باشتر زۆر زۆر فەرقی پێشووتر ڕێگای دۆک هەولێر پێم وایە بە ڕێگای بەردەڕەش بوو ڕێگای کەڵک و بەردەڕەش ئەو کاتێک ڕێگایەکە چۆن بوو زۆر خراپ بوو ڕۆژانە هەبوو ڕووداوی هاتوچۆ نەبینی ڕۆژانە هاتوچۆمان دەدی یان ڕووداوی هاتوچۆمان دەدیت ڕۆژانە بە بەرچاومان دەکەن. ئێستا کە لەو ڕێیە نوێی کە کراوەتەوە باشە؟ زۆر باشترە. باشە بەڕای تۆ ئەو هەموو ڕووداوی هاتووچۆیە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی کەمتەرخەمی ڕێگاوبان. ڕێگاوبان شۆفێر کەمتەرخەم نییە لە تیژڕەوی دەڕوا یان ئەو ئۆتۆمبێلانە ئەو ئۆتۆمبێلانە ئێستا کە گونجاون بۆ ئەو کەشوهەوای کوردستان و شەقامەکانی کوردستان؟ بەڵێ گونجاوە بەس ڕێگاوبانمان نییە. هەتا ئێستا نەبووە ئێستا دەستیان خۆشبی وا ئیش لێ دەکەن زۆر زۆر دەست خۆشیان لێ دەکەین بەڕاستی ئێستا ئیش لێ دەکەن 24 ساعتیش باشە چی بکەین بۆی ڕووداوی هاتوچۆ کەم بێتەوە؟ وە خۆی دەگەڕێتەوە لۆ حکوومەتی ئەگەر داوا لە حکوومەتی دەکەین جادەکان هەمووی بکاتە دوو side زۆر زۆر باش دەبی خەڵکەکەمانێک کە جۆت side ن کەمتر ڕووداوی تێدا ڕوودەدەن تەبوو. سەرەکی ترین هۆکار هۆکاری تیژڕەوی شوفێرانە. کەس حساب لۆ کەس ناکا هەمووی عەجەلەیە بگاتە شوێنی مەبەستی خۆی. زۆر کەس دەرن سایەق سەریحە یان سایەق ئەوە نەخێر بەس مەسەلە جادەکەی ڕێگا بانەکان گسکەی تەسک. ئەگەر سایەق تیژڕەو نەڕوا تەبعەن حادیسە دروست نابێت. ڕووداوەکان سایەقی خەت نییە خەت لەگمەس ڕووداوی لێ ڕوودەدات. بەڵێ نەبوونی ئیشارە عەلامات لە مۆلی ڕێگاوبانە بینی بۆیاغی نییە بە شەو دەڕۆی هیچ نابی نازانی ئێرانە چ شوێنێک تاریکە زۆر تاریکە گە بۆیاغی نەبی هەروا دەبی. هەرکە کە ئینجازەی وەرەگری سێ بەشی بە بەواستەیە و بە تەلەفۆنە و بە پارەیە و ئەو ئیشتانە. وەڵایی هۆکارەکەی ئەوە یانی تقریبا ڕووداوی هاتوچۆ برێم نییە دەبی جاروبار سوتفەیە دەبی بەڵام یعنی ناگەرێتەوە سیستەمی سیارەکان سیارەکان سیستەمی هەموو بە سیستەمی مۆدرنیە و ئەوانە هاتوونە ڕۆژانە بەس ئەو کاتانەی بەسەر ڕووداوەکان دا هەڵدەبی ینی کە دەبینی دەچیت و ڕووداوێک لە پێش چاوت ڕوویدایان لە سەر شەقامەکە ڕوویدا کە دەچێت سەردەم سەر ڕووداوەکە هۆکارەکەی چییە زۆرجار وڵا هۆکارەکە تیژڕەویە ئەگەر جاوەکارەکانی چی ئەگە ساق تیژڕەو نەڕوە تەبعەن حادیسە دروست نابێ ینی ئەو ڕووداوانەی کە ڕوو دەدات سەتا چەندی بۆ سایەقەکان بۆ شۆفێرەکە دەگەڕێنیتەوە سەتا پەنجای بەڵێ باشە چی بکەین بۆی ڕووداوەکان کەم بێتەوە ئامۆژگاری ئەو ئەو برا شوفێرانە بکەین پێیان بڵێن تیژڕەویەکەیان کەم کەنەوە. بەڕای تۆ ئەو هەموو هۆکاری ئەو هەموو ڕووداوی هاتوچۆیە هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە تۆش بێزار نەبووی ئەوەندەی لە ڕاگەیاندنەکان ببینی ڕووداوی هاتوچۆ لە فلان ڕێگایە دوو کەس بۆ قوربانی کەسێ بۆ قوربانی. کوردێ بێزار نابین بەس بە نسبەت ڕووداوەکان سایەقی خەت نییە خەت لەگمەس ڕووداوی لێ ڕوودەداتن لە بۆیە معەدەل لەو خەتە ئیش دەکات شەو ڕۆژ ئەو کەسانەی کە تۆ بەسەر ڕووداوەکان ساغ بوویەوە ڕووداوەکان زیاتر چ چینێکن گەنجن پیرن؟ گەنجن گەنجەکان سورعەتی زۆر بەکاردێنن ئیش سورعەتەکەیە. یانی سورعەت هۆکاری سەرەکیە لە بۆ ڕوودا بەڕای احتیاجە سورعەتە گە سورعەت نەبی هیچ خۆی پێ ناگەڕێتەوە کابرا لە سورعەت ئەما بسلوبی خەت دەزانیت ڕۆیشتنی کووە شەو کووە ڕۆژ کووە هەر دەمێ بە نەوعەکی دەڕۆن شەو ڕۆژ لە بڕێنە ئەساسترین شتە ئێستا مە شەوێ نەوعەک دەڕۆن ڕۆژێ نەوعەک دەڕۆن لە بۆی معدل لەو خەتێنە شەو ڕۆژ دەزان هاشتنی ڕێەکە چۆنە شارەزای مە لە ڕێەکەیە شەو نیو شەو لەو ڕێینە وایە نا؟ باشە ئەگەر ئەتوو ئەوە لە ڕێی دیانا شارەزای لەبەروەی لەوێ ئیش دەکەی باسە ئەگەر بچێ ڕێی بۆ نمونە دهۆک شارەزای دێنە بێ چۆن سیارەکە لێ دەخوڕی؟ هەتا پێم بکرێ لەسەر خۆ لێ دەخوڕم لە بۆی شارەزایم لە ڕێی نیە نازانم چێن دەرتاسەیە چێن دەرفرکەیە شارەزایم لێ نەبی لێ ناخوڕم بەس ئەسگەر ڕێی دیانە شارەزانە شەو ڕۆژ بەمە وەکو یەکە باشە چی بکەین لۆی ڕووداوەکان چۆکەم بێتەوە؟ وەڵا هەمشی سەبری ئەساس ئەرێ وەڵا ئەمە سورعەتە ئەوی دەقەومێ لە سورعەتی دەقەومێت. ڕێگاوبانەکان لێی ڕازی تۆ وەکو خۆت ڕێگای دان. ڕێگاوبانەکان لێ ڕازینە چی وەها نینە بنێ سەتاسە لێی ڕازینە تاسە و ڕەگرە شتی بۆ خۆ زان ڕێگاکان چۆنە تێیدا ئارێ وەڵا گەنا زۆر احتیاجە بە نسبەتەمە خسار. تۆ لە چ خەتێک ئیش ئەکەی ڕۆژانە هاتوچۆت بە چ شوێنەکە؟ چۆمان هەولێر ئاجۆمە ئاجۆمەران هەولێر. ئاجۆمەران هەوڵێر. ڕێگایەکی دوور و درێژ و نزیک دوو سێ سەعاتت لەبەر دەستە. ڕێگایەکی دوور و درێژ و ڕێگایەکی بێ خزمەتگوزاری و ڕێگایەکی کاول و بە ڕۆژانە ڕۆژانە وانەچی هەیە. ڕۆژانە ڕووداوی هاتوچۆ دەبینی لەو ڕێگا؟ هەیە بەڵێ هەر جادەکان بێ هێمای ترافیکن، بێ بۆیاغن، بێ شوێنی پەڕینەوەی ئاژەڵن، هیچ وانە هیچ مەرجێکی نییە. خۆت هیچ کاتێک تووشی ڕووداوی هاتوچۆ بووی لەو ڕێگا؟ سەلامەت بووی؟ لەخوای بەزیادی بێ. باشە هۆکارەکەی چی بوو کاتێ تۆ تووشی ڕووداوەکە ئەگەر باسی ئەو ڕووداوی خۆتم بۆ بکەی کە تووش هاتیت؟ وەڵای هۆکارەکەی گەڕێتەوە سەر بڵێ نەبوونی ئیشار عەلامات لە مۆلی ڕێگاوبانە بینی بۆیاغی نییە بە شەو دەڕۆی هیچ نابی نازانی ئێرانە چ شوێنێک تاریکە زۆر تاریکە گە بۆیاغی نەبی هەروا دەبیت. باشە بەشێک دەڵێن ئەو هەو ڕووداوانەی هاتووچۆ خەتا لە شۆفێرەکەیە تا چەند بەڕای تۆ شۆفێر بەرپرسە لە ڕووداوی هاتووچۆ؟ وەڵا شۆفێریش بەرپرسە بەڵام زیاتر ئەگەڕێتەوە سە کەمتەرخەمی حکومەتی باشە تو پارەی ئەگاچی سەنەوی نوێکەیەوە پارەی ڕێگاوبانت لێ وەرەگری پارەی ژینگەت لێ وەرەگری ئەدی ئەو پارەی بۆ بەکار نایەنەوە؟ ئەو سوودی ئەو پارەت بینیوە لەسەر شەقامەکان یانی کە وەڵا قوربان بەس سوودی ئەومان بینیوە ئیش دەکەین و یان دەدەین ئەرێ وەڵا باشە چی بکەین بۆی ڕووداوی هاتووچۆ کەم بێتەوە؟ قوربان. هۆکاری زۆرن هۆکاری یەکێک لەوان دەبێ حکوومەتی هەرێمی کوردستان هەستیت بە چاکردنەوەی ڕێگاوبانەکان دانانی تابلۆ کەم ڕۆیشتنی شۆفێریش باشە بەشێک دەڵێن ئەو سیارانەی کە ئێستا هاوردەی کوردستان کراون بە تایبەت ئەو خەلیجی و ئەمریکیانە ئەوانیش هۆکارێکم بۆ ڕووداوی هاتوچۆ تا چەند ئەو سیارانە یان ئەو ڕووداوانەی تۆ بینیوتە ئەو زۆرە سیارانە بوونە وەڵا ئەویشیان لەگەڵە ئەویشیان لەگەڵە بڕاوەنە و شانسیان خوارە و بێ ئێرباگن و ئەوانشیان لەگەڵا نییە. هیچ کاتێک بەسەر ڕووداوێکی هاتوچۆدا هەڵبووی لەو ڕێگا شۆفێرەکە یان سەرنشینەکە مردوو بێ گیانی لەدەستدا بێ؟ بەڵێ ئەرێ وەڵا بەڵێ قوربان بەداخەوە. ڕووداوانە شت بینیوە؟ بەڵێ ئەرێ وەڵا بەداخەوە. تۆ کە بەو شەقامانە هاتوچۆ دەکەی ڕووداوی هاتوچۆت بەرچاو دەکەوی هیچ کاتێک؟ باشە هۆکارەکان چی ئەو هەموو ڕووداوی هاتوچۆمان بەردەوام لە ڕێگاندەکاندا هەیە؟ هۆکارەکان چییە؟ یعنی هۆکارەکە ئەوەیە ئەوڕۆ ئەوەی دوو ڕۆژ دەستە جادەی خۆی فێرە سیارە ژنەکە سوکان یەکری و دێ یەکسەر نییە یان تەکسێکی دەکڕی نەفەریە دزی نەفەریە دزی دێ لە جادەی بەکەی پێ خۆ دێ و دەڕوا قانونش نییە لێکوانە بە خۆ دەزانی قانون ڕۆی وێ ئەوە نییە جێب دەبرای خۆت ئەوە یەک ئەوە تو لەسەر لەسە هات و چۆی ئەوەت کرد ئەمن مەبەستم مەبەستم ئەو هەموو ڕووداوی هات و چۆیە کە ڕۆژانە ڕوودەدا ڕووداوەکە ئەوەیە زانا و نەزان تێکەراو بە برام لە بە هەندێ ڕووداوەکە ئەوەیە. شۆفێر هۆکاری سەرەکی بۆ ڕووداوەکان بۆ نەزانینە بۆ نەزانینە کابرا دێ لە جادەی ئەها ئێستا وا نەفرەک برێم مسالە نەفرەک لە جادەی دێتن لەسەر جادەیە سیاقەک ڕاوەستایە گاز دەکا وەرە دەچێت چێن دەردەچێت شەقراوی لەسەر ڕێ خۆی دەتبەمەوە بە سیارەی خصوصی بی تەکسیبی کاکە تو لۆ نایە ناو گەراجی سیاقی خەتیە 20 سارە سیاقە ئینجازەی هەیە دەیناسی ئەشاد لە ناو سیارەی بەجێ بمینێ یان یاخود عادیسە حادیسە بی فەوڕی خەبەر دەگەتن لە گەرا تەرمینالی وە خەبەرات کاکە ئەو سیارەی خەتێ و فرانکە خەتەیە کابرا لەمەر. ئەتوو ڕۆژانە بە چ ڕێک هاتچۆ دەکەی لە چ خەتێکی ژێر ڕێگای شەقڵاوە لەو ڕێگای هیچ کاتێک هاتچۆت بەرچاو کەوتووە و ئەو ڕووداوە مەبەستم ڕووداوی هاتچۆ خراپترین عادیسەم دیتی هەموو کاتێک باشە هۆکارەکان چ بوو کاتێکە تۆ چوویتە سەر سیارەکان هۆکارەکەی ساقەکە بوو ڕێگاکە بوو ئۆتۆمبیلەکە بوو تاکید تاکید سەتان سەتا هەشتای سیاق نەزانە سەتا سەتاق لە چیدایە نازانی شۆفێرەک ساق ینی نەزانیوی لە چیدایە پێم بڵێ جێب دەبرای خۆت نەزانی نەکە لەوێ من دەرێمە تو سەتا هەشتای سیاقە کاک ساهیب جێب دەبرای خۆت ئەتو ئەمن کاک ساهیب ئەتو لەوەی گەڕێ حکومەتی بەوەی ئەوە مەکە ڕێگاوبان ڕێگاوبان وەڵی ڕێگاوبان لەو منتیقەیە هیچ عیبی نیە هەتا دەچمە شەقراوەی پێ پێ کیلۆمەتر پێ کیلۆمەتر پێ دەرە پێ کیلۆمەتر دەگەێ شەقراوەی چیمە سلێمانی چیمە سلێمانی و هاتیمەوە قەتعک لێ نەدرا برێ بۆ ڕێ دەچی هەولێر تۆ لە ڕێگاکە ڕازی باشە لەو ڕێگای ڕازیمە لە ڕێگایەکەی ڕازی زۆر باش زۆر کارەکەی سەتان هەشتای سیاقی نەزانە و خەراک زانا و نەزان تێکەرا بۆی لە لاو بڕێ ئەو ئەو تیژڕەویە بەڕای تۆ ئەرێ چی بکەین بۆی ڕووداوەکانی هاتوچۆکەم بۆی حکومەت حکومەت دەتوانیتن ئێستا ئەو قرارەی بەتەمایە دەربینی ئەگەر تەنفیزی بکەمە یەکی نۆ یەکی نۆ برێ هەمووی بەعام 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 ئەگەر ئەو شتەیە ئەوە بکە ئەوە دیار دەبێتن یعنی تو کەس ئینجازەی سیاقی خصوصی تێگەی دەست خۆش بێ سپاس بۆ تۆ ڕێگاوبان هیچ عیبی نییە هیچ عیبی نییە ڕێگاوبان وەڵای خەدەماتەکی باش لەو ڕێگاوبانە هەیە لە ڕێگای سلێمانیش نییە بەخوای خوا دەزانی ئەوە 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 ئەو قسەیە لە بەدەل ئەها ئەو قسەیە بەدەلی هەموو حزباتێک و شتێک ئەو شتە نییە ئەوە لەو لای گەڕێ گوێ بدە برای خۆت لە سلێمانیە با باشت پێ برێم تۆ لە ڕێگای هەولێر ڕازی وانە ئەرێ والله سەد لە سەد ئەوەی ئەوەی کە ڕووداو هاتوو ڕووداوە هاتووەکان بۆ شۆفێر دەگەڕێ ئەرێ والله نەزانی شۆفێریە بەڕێزی برای گەورە وەرە ها یەک ئەوەی کەمەیە وەرە ڕۆژانە لێ کوانە بەسار هەیە لە خوای بەزیاد بی شاڵە کەس تووشی هیچ عادیسەکی نایە بەرام بە دەسار سیاق لێکوانە تووشی عادیسەی نهاتیا لۆکە بۆ شارەزاییە برام شارەزای دەوریە کاکە یەکێک لە هۆکار سایق نەزانە بە کاکە بڵێم سارەکان تازن ئێستا من ڕێ لەگەڵ ڕێ فەرقی ئێستا ڕێی کەرکک زۆر خۆش ئێستا وەرە ڕێی ئەوە مووسڵ هەولێر ڕێی کەڵک بڕۆ بزانە بۆ خۆت بە سارەی خۆت بڕۆ بزانە چ ڕێیەکە چەند سایق بی چەند زان بی نییە ڕۆژ نییە حادیسەیەک دوان سیان ڕوو نەدا تۆ لە چ ڕێگایەک من لە خەت مووسڵا چۆک باشە واتە بە کەڵکدا ڕۆیت والله قسەی حەقە تۆ بە کەڵکدا ڕۆیت بەڵێ ڕووداوی هاتوچۆ دەبینی ڕۆژانە لە ڕێگەی کەڵک وەڵاهی ڕۆژانە من سێ ڕۆژ جارێک دێم هەم ڕۆژە هاتوچۆ ناکەم باش ئەو ڕووداو لەوانەیە پێش من ڕووداو بووە شەرتش نییە هەم ڕۆژێ ڕووداو بێ لەوانەیە هەفتەی جارێکە لەوانەیە مانگی جارێکە بەس هۆکارەکەی وەک پێم وتی گەنج زۆر هەن سارەکان تازەن بە حەقیقەت جادەکانش بەخوا ڕووی کەڵک بە کەڵک نایەت باشە باسی ئەوم بۆ بکە ئەو ڕووداوانەی کە جەنابت بەسەری ئەو. جۆسای دەوەرە بزانە بە ساکە دوو جار هاتوچۆ بکە بزانە بزانە شل لەبێ یان شل نابێ خالی باسی ئەوم بۆ بکە باس بزانە چی لێ دێ باسی ئەوم بۆ بکە ئەو ڕووداوانەی کە جەنابت بەسەری ساغ بوویتەوە یا تا چوویتە سەری ڕوهۆکارەکەی چی وڵای من ناوەستم مەزانی بۆ زۆر زار حادیسە کە ئەبێ سارێ دوان دەوەستی هەڵێگرێ لە پاش حادیسە جار وا شش حادیسەی دڕوەدا کابرا دەگاتە سەر حادیسەکە برێکەکە کابراش بەسەر ئیدێ سارە لێکترێدا لەوانەیە جەماعەتش هەموویان لەسەرەوە ئاگەدار بن. باشە من پرسیارێکت لێ ئەکەم تۆ ڕێگای مووسڵەکەی تەبعەن من چوومەتە ئەو ڕێگای کەڵەک و مووسڵە لە لە هەولێر تا گەیتە کەڵەک تا گەیتە ڕێگای جادەی سەیتەرەی خازر لەوێ جادەکە وێران لە دوای ئەو ڕێگای مووسڵە بواە کە مووسڵ وێران بۆ بەڵام ڕێگای مووسڵ لە ڕێگای کەڵەک بەڵام خۆشتر نییە لە ڕێگای کەڵەک خۆی ئەزانی تایبەت کە چاکراوە خراپ بوو بەس ئێستا چاکرا بەڵێ باشە بۆ مووسڵێکی وێران لە کەڵەکێکی باش جادەکەی هەولێر خاستەن ئەو منتیقەیە با قسەی قسەی حەقیقەت بکەین ئەو منتیقەی زراعیە ئەگەر وەک سەد مەتری ئەگەر چوار پێنج مەتر قولی نەکەن پڕی نەکەنەوە لە ژیانی خۆی جادەکەی نەزاحەت نایەنێ ساڵ بە ساڵ داکەوێ باشە بە کورتی چی بکەین بەڕای تۆ بۆی ڕووداوی هاتوچۆ کەم بێتەوە؟ وەڵای چی بکەین وەڵای نازانم ئەوە حکومەت دەزانێت. سەرەکی ترین هۆکار هۆکاری تیژڕەوی شوفێرانە. کەس حساب لۆ کەس ناکا هەمووی عەجەلەیە بگاتە شوێنی مەبەستی خۆی. زۆر کەس دەرێن سایەق سەریح یان سایەق ئەوە نەخێر بەس مەسەلە جادەکەی ڕێگا بانەکان گسکەی تەسک. ئەگەر سایەق تیژڕەو نەڕوا تەبعەن وێ حادیسە دروست نابێت. ڕووداوەکان سایەقی خەت نییە خەت لەگمەس ڕووداوی لێ ڕوودەدات. بەی نەبوونی ئیشار عەلامات لە مۆلی ڕێگاوبانە بینی بۆیاغی نییە بە شەو دەڕۆی هیچ نابی نازانی ئێرانە چ شوێنێک تاریکە زۆر تاریکە گە بۆیاغی نەبی هەروا دەبی. خەرکەکە ئینجازەی وەرەگری سێ بەشی بە بەواستەیە و بە تەلەفۆنە و بە پارەیە و ئەو ئیشتانە. تۆ ڕۆژانە دەبینین لە کەناڵەکانی ڕاگەیاندن ڕووداوی هاتوچۆ دەبینین مردن دەبینین خەڵکێکی زۆرمان بەوەی ڕووداوەکانی هاتوچۆ گیانی لەدەستدا هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە هۆکار چیە هەموو ڕووداوی هاتوچۆ ڕوودەدا؟ هۆکارەکەی ئەوەیە کاکە جادەوبانەکانیان تەواو نینە خەرکەکە ئینجازەی وەرەگری سێ بەشی بە بەواستەیە و بە تەلەفۆنە و بە پارەیە و ئەو ئیشتانە خەرکەکی زۆرە و تۆ هاتوچۆکەی شەقلاوە هەولێر ڕۆژانە ڕووداو یان لە هەفتانە ڕووداوی هاتوچۆ دەبینی لەو ڕێگای ڕوویدابێ بەرێ زۆرە بینم باشە ئەو ڕووداوانەی کە تۆ دەیبینی هۆکارەکەی چییە؟ ئەو هۆکارەکەی ئەوەیە کاکە ئەو خەرکە عەجەلەیە لە ژیانی عەجەلەیە ئەستە سەیرانێ دێتەوە بە سەریعی دێتەوە مارێ وازانی ئەگە نەگەیشتەوە مارێ مارەکەی فەوتەیە و دزرەیە و بردرەیە دووەمین یعنی کەس لەسە کەس ڕناوەستی کەس ڕێزێ کەس ناگری لەبەرەوەی وێە ینی عەجەلەی سایەق هۆشیاری سایەق بەڕای تۆ کەمە لە ئێمە ینی عەجەلەی زۆرە و کەم هەمویان عەجەلەرە ئەو ڕووداوانە بەڕای تۆ زۆربەی لە عەجەلی و لە پەلەکردنە ڕوودەدات؟ زۆربەی لە پەلە و لە عەجەلەکردن و لەبەر ئەوەیە سەتان کەس هەیە مەسەلەن ئینجازەی نییە لێ ئەخوڕی بە بێ منەتی. هیچ هیچ لەو ڕووداوانەی کە تۆ بەسەری ساغ بوویتەوە مردنی تێکەوتبوو یانی کەسەکە گیانی لەدەست دابێ؟ بەرێ مەسەلەن ڕۆژانە ئەبینین مەسەلەن عادیسە هەیە جار وێ مردنە جار وێ بریندارن جار وێ ئەوەیە. باشە چی بکەین بۆی ڕووداوەکانی هاتوچۆ کەم بێتەوە بەڕای تۆ چی بکرێت؟ چی بکرێت خۆی دەبی مەسەرەن مرور بە قوتتر بی مرورەکان بە قوتتر بن مەسەرەن خەرکەکە بەهێمنی و بە ڕێک و پێچی سیارەی لێ بخوڕی ئاگاداری مەسەرەن ئاگاداری خۆی بی خۆی خۆش بوێ مەسەرەن من عەجەلەی لۆ بکەم هەمووی دە دەقەی فەرقە دە دەقەی لەسە دە دەقەی لۆ خۆ بفەوتینم خەرچی بفەوتینم. تۆ ئەگەر ساتێک یان دوو ڕۆژ سەیری کەناڵەکانی ڕاگەیاندن کەی بەردەوام ئەوەت بەرچاوە کەوێ کە ڕوودا ڕۆژانە حادیسە ڕووەدا یان هەر جارێک سەرکەویتە سەیارە بە هەر شەقامێکدا بڕۆی حادیسەیەکی تیا بەڕای تۆ ئەو هەموو حادیسەیە لەبەر چی هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە زۆربەی زۆری خەرکەکە هەر هەمووی سیاری لێ خوڕی هایە ئیجازەی هەیە ئیجازەکەی بۆ واستەیە هەیە بە قانونی بۆ نمونە مەسەد برێم ئەم ئەمێ ئیجازەی دەرینم بەس تەنها دەزانم سوکانی بگرم و تەواو ئیشەکەم لۆ جێبەجێ ناکرێت ساقیتە بم تەلەفۆنەک لایەک دەکەم وەڵی ئەو ئیشەم ئاسێ بووە لە ڕێ ئەو برادەرەی ئیشەکەم بۆ دەکرێ. یانی واستە و واستەکاری وای کردووە ڕووداوەکانی هاتوچۆ زیاد بێ بەڕای من هۆشیاری سایەقیش زۆر پێویستە لەبەر هۆشیارێکە چییە یعنی بۆ نمونە سایەق تەکسی هەر ئەو سایەق تەکسیانی خۆمان بڕوات هەبی دەبینی لە جادەی ئەوە ئەڕوا ئەوە ڕوە ئەنەمە ئەگە نەگەتەوە نەقلیاتی سڕی ناگەتی ئەوە شەمەوە کارەکەی لە بە ژیانەکەیتی پەلەیەکە هەیە پەلەیەکە پەلەکردن هۆکارێکە بۆ زۆربوون ڕووداوات من ئەدی ئەوە هەموو لە پەلەی ڕوو ئەدا ئێوە نییە ئەگەرە من پەلەم نەبی هەموو هەموو شتێک لە ژیان ئەگەت پەلە تێدا کرد نەزعات ناینی ئێ باش ئەو هەموو خەرکابیتە قوربانی لە لایەکە ڕێگاوبان ڕێگاوبانیش بە هۆکار دەزانی بۆ من تەماشای ئەو ڕێگاوبانە بکە ئەوە حکومەتە زانی باشە چی بکەین بۆی ڕووداوە کەم بێ ئێ وەزارەت هەیە ئەتوانی ئیش لەسەر بکە. بینەران و بیسەرانی خۆشەویست ئەوەی گوێبیستی بوون ڕا و سەرنجی هاوڵاتیان و شۆفێرانی شاری هەولێر بوو کە باسیان لە ڕووداوەکانی هاتوچۆ دەکرد دیارە سێ هۆکاری سەرەکی ڕووداوی هاتوچۆیان باس کرد هۆکاری یەکەم کەمتەرخەمی حکوومەت لە ڕێگا و بانەکان هۆکاری سەرەکین بۆ ڕووداوی هاتوچۆ و هۆکاری دووەم کە هاوڵاتیان و شۆفێران جەختیان لەسەر دەکردەوە تیژڕەوی شۆفێران و کەمی هۆشیاری شۆفێران بە ڕێگا و بانەکان دیارەوە هۆکاری دووەمی ڕووداوەکانی هاتوچۆیە هۆکاری سێیەمی ڕووداوی هاتوچۆکان ئەو ئۆتۆمبیلە تازانەی بێ خزمەتگوزاری و تەقینی ئەرباک و بڕاوە و یعنی ئۆتۆمبیلێک کە هیچ مەرجێکی سەلامەتی تێدا نییە ئەوەش یەکێک بوو لە هۆکاری زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ. ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆم پێشکەش کردن بەو هیوای ڕووداوەکانی هاتوچۆ ڕوو لە کەمی بکات و ئیتر ئەو هەموو هاوڵاتیە پیرۆزەی خەڵکی هەرێمی کوردستان بەهۆی ڕووداوەکانی هاتوچۆوە لەدەست نەدەین چونکە بەڕاستی لە ئێستادا دەبینین ئەوەندەی خەڵک لە ڕێگەی ڕووداوەکانی هاتوچۆ و کارەساتەکانی هاتوچۆ گیانی لەدەست دەدا ئەوەندە خەڵک بە گیان لەدەستدانێکی ئاسایی گیان لەدەست ناکا. بەو هیوایەی هەموومان بە سەلامەت لێخوڕینن و سەلامەتی خۆمان و ئەوەی بەرامبەرمان لا گرینگ بێ. ئەڵقەی ئەمجارەم پێشکەش کردن. سوپاس بۆ وێنەگری خۆشەویستم عەبدوڵڵا قەهار کە لەم بەرنامەیە هاوکارم بوو. سوپاس بۆ ئێوەش کە تاکو ئێستاکە بینەرمان بوون. تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر بە ئێوەی خۆشەویست شاد دەبمەوە. سپاردەی خوا بن.